لە ڕۆژی جیهانی خوێنبەخشین لە سلێمانی هەڵمەتێک ئەنجام دراو. تێیدا پێداویستی نەخۆشانی سالاسیمیا و هێزەکانی پێشمەرگە بۆ ڕزگارکردنی گیانیان بەهۆی کەمی خوێنەوە خرایە ڕوو. هاوڵاتیانیش بە گەرموگوڕییەوە و بەتۆمارکردنی ناویان بۆ پێدانی خوێن پێیان ڕوویان کردە هەڵمەتەکە. خوێنبەخشین ئەو کردارەیە لە هەموو جیهان مرۆڤەکان لە پێناو ڕزگارکردنی گیانی بەشێک لە نەخۆشانی دەوروبەریان و ئەو کەسانەی بەڕووداوی نەخوازراو تووشی خوێنبەربوون دەبن ئەنجامی دەدەن. ڕۆژێکی گرنگی کە لەو ڕۆژانەی کە ئینسانەکان پێویستە لە هەموو ڕێگە خزمەتی بکەن بەڕاستی ڕۆژێکە ڕۆژی جیهانی خوێنبەخشینە کە سێکتەرێکە لە بواری تەندروستیدا گرنگێکی تایبەتی هەیە هەموو مرۆڤەکان لە ڕۆژێکی ئاوادا ئینسانەکان لۆچێ بەلاین و تەبیعی بەڵام بەبەخشینی بک لە خوێن ئینسان دەتوانی ژیانێکی یەک ئازاد کات و بەڕاستی ژیانی کە میگرێتەوە بەڕاستی لەم ساتەدا پێشمەرگەی کوردستان لە سەنگەرەکانە خاکی کوردستانە پارێزێت و بەڕاستی زۆریان لێ برینارە بێ بۆی پێویستیان بە خوێنە بێ ئێمەش هەڵمەتەمان بۆ کردووە کە خەڵک بێ خوێن بات و خوێنبەخشین پێداویستیەکی هەمیشەیە بۆ نەخۆشەکانی سالاسیمیا و شێرپەنجە و هیمۆفیلیا و ئەو کەسانەی لە ڕێگەی ڕووداوی جۆراوجۆرەوە تووشی خوێنبەربوون دەبن بە جۆرێک لە هەر سێ چرکەیەک هاوڵاتێک پێویستی بە خوێنوەرگرتن هەیە و تەنها لە پارێزگای سلێمانیش 1200 نەخۆشی سالاسیمیا هەیە کە ڕۆژانە 70-80 نەخۆشیان پێویستیان بە خوێنوەرگرتن هەیە وێ ڕایەوەی لەگەڵ سەرهەڵدانی شەڕی داعش و برینداربوونی سەدان پێشمەرگە خوێن یەکێک لە پێداویستە سەرەکیەکان بووە بۆ پاراستنی گیانیان لە مردن یادی لە دایکبوونی ژان زانا کارل لاندشتاینەرە کە یەکەم کەس بۆ گروپی خوێنی دۆزیوەتەوە بووە بە بنەمای زانستی خوێنبەخشین و خوێن گواستنەوە و مرۆڤایەتی قەرزاری ئەم زانایە و لەبەرەوە لە هەموو ساڵێکە لەم ڕۆژەدا یادی ئەم ڕۆژایە کرێت و ئامانج لێی سوپاسکردنی ئەو کەسانەی کە لە خۆبردوانە و بەبێ هیچ بەرامبەرێک و بەبێ هیچ مەرامێکی خۆی خۆیان خوێن دەبەخشن بە کەسانێک بە مرۆڤانێک کە بێ ئەوەی بیان ناسن هەندێجار لە زۆربەی حاڵەتەکانە ناشزانن بۆ کێ ڕوات هەموو ساڵێک ڕۆژی چواردەی حوزەیران وەک ڕۆژی جیهانی خوێنبەخشین دیاری کراوە و لەو ڕۆژەشدا هاوڵاتیان بۆ ڕزگارکردنی ژیانی کەسێک کە پێویستی بە خوێنە ڕوو دەکەنە سەنتەرەکانی خوێنبەخشین و بەشێک لە خوێنی خۆیان دەکەنە هۆکارێک بۆ هێشتنەوەی مرۆڤێکی تر بە زیندووی کارزانتارە کەناڵی ئاسمانی پەیام سلێمانی